ناجێگیری کەش و هەوا و دۆخی ئەمنی ناوچەکە نەبووە ڕێگر لە بەردەم چوونە دەرەوەی هاوڵاتیان بۆ ناوچە گەشتیارییەکانی کوردستان. لە سەرەتای بەهارەوە شەپۆلێکی بارانبارین هەرێمی کوردستانی گرتۆتەوە و هێشتا هەر بە لاوازی بەردەوامە، بەڵام وردە وردە خەڵک بۆ چێژوەرگرتن لە سروشتی جوانی ئەم وەرزە دەچنە دەرودەشت. ئارەوەڵا چوین ناو سەیارەکانەوە. بۆ ئەوەی خۆتان لە بارانەکەی. ئارەوەڵا تەڕ نەبین بەقوربان. الحمدللە سروشتێکی جوانە گرنگە کە بیپارێزین بەڕاستی. لە خوا بەزیاوێ ئەرەوەڵا. سوپاس بۆ خوا. لە خوا بەزیاوێ بەقوربان. یاخوا هەمیشە لە خۆشیا بن و لەگەڵ کێ هاتوون هەر خۆتان یان لەگەڵ. وەڵا هەر خۆمان کچەکان و خۆمان و. یاخوا بەخۆشی بێ ئیشەڵا. بەقوربان. لەناو شارەوە هاتوون وانیە؟ بەڵێ ئەرەوەڵا. یاخوا بەخۆشی بێ ئیشەڵا. بەهۆی ئاڵۆزییە ئەمنییەکانی ناوچەکە و ناجێگیری کەش و هەوا و خراپی دۆخی دارایی، سەیرانگاکان کەمتر قەرەباڵخییان پێوە دەبینرێت. چوومە لای خانەوادەیەک کە لە ناحیەی تەکیەوە ڕوویان لە ناوچە گەشتیارییەکانی شارباژێڕی سلێمانی کردووە، هەمووان دوور لە جەنجاڵییەکانی شار، لە دەوری یەک کۆبوونەتەوە. وەڵا برای یەکین. خوا لێتان نەکا ان شاء اللە. سوپاست دەکەم برای بەڕێز بەڵێ کەشەکەی گونجاو نەبوو ئیمڕۆ سوپاس بۆ خوا تۆزێ باشتر بوو ئاتینە دەرەوە بەڵێ زۆر زەرورە لەبەرئەوەی من ئیمڕۆ لێرەم بەیانی برایەکی تر دێتە ئێرە زەرورە ئێرە پاکوخایان بێ هەموومان پێویستمان بە ئێرەیە. من لەبەر ئەوە نییە بڵێم بۆ خواردن و یان بۆ بازە شتێ بێنە ئێرانە بەس لەبەر ئەوەیە بۆ خۆمان هەموومان بەیەکەوەین هەموومان شکر دڵخۆشین بەیەکەوە هەر تێکڵاو هیچ کەسێکش نابین هەر کوڕەکان و ئایلەی خۆمانە. یاخوا بەخۆشی بێ و هەر لە خۆشیا بن ئیشەڵا. باران باری ئەمڕۆیان باش بوو. وەڵایی تۆزێ باری بەس هیچ وا نەبوو. بڵێ سەیرانەکەی لێ تێک دێ. نا وەڵا شکر لە خوا بەس ئێمە چکون بۆ خۆمان خەیاوەندی ئیش و کار و بە ئیش و کارۆ سەرقاڵین گوێمان لەوە نییە کەر باران بێ یان باران نەبێ هەر شتێ بێ ئێمە لە خوا بە زیاد ئا مەسەلێکی کوردی هەیە لە کوتەکەی قوڕاوە چڵپاوین. سەیران و گەشتکردن بە تایبەت لە وەرزی بەهاردا بۆتە کلتور، بە شێوەیەک هاوڵاتیانی هەرێمی کوردستان لەم وەرزەدا بۆ بەسەربردنی کاتێکی خۆش و دوورکەوتنەوە لە قەیرانە یەک لە دوای یەکەکان سوود لە کەشوهەوا و ژینگەی سەرنجڕاکێشی ناوچە جیاوازەکان دەبینن. وشیار محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، شارباژێڕ.